بياني تان باش بينا لاني بريزي NRT من كريم كيفيم خوشحالم لا برنامه كتري بيانياني قنشين ليشك لا قندكاني حريمي كردستان بيتان شاد بوينوا امزاريان هاتوين بو قندي كاليتا لسنوري ورته هاتوين بو اوي لنزيكوا قفتوغو لقل خلشي قندكب كينو هروها ديمنو وينكاني ام گوندتان پیشان بدین د سینه ناو گوندکو لګل مانوین گوندی کلیتا یکی که لگوند جوانکانی سنوری ورته قضای رواندز بیانی چی زوه و گون نشینان لدست پیکی روژه چی نویدانو هر یکی ان سرقالی کاریکا گندکا سروشتی جوان و دلرفینی هیو بشکل درختکانیشی تمنیا زیاتر لپانزا سالا سالی هشتا هاش سوتا تر ایک خرچی گندهی روی لوزاتو تلای دول شاوری و عزی آوی اون منطقه اولی لدوی هشتا هاش توان خرک بره ببره هاتی توان حتا اوزاده من نکری او سار دگه اوزاده خرک زیاتریش برنامه بیتو گندهی خرک که باشه دگری خرک که خلاب نیه زور باشه دگری که لخوشی نخوشی دگری ده زور باشه خرک دگه سنوری نعی ورته و درگلای اما هاو باشه چوشتان من هاو باشه بس تنها اما اگه هاو باشه لیک نگره اینو تا استاوه که سنور او دینه لای ما اما سینه لای وان سنور من سنور من نیو که سنور سینه او دینه کنم اما سینه کنم لو عیوانو لو مانگا وشتی وان رزو باخشی باش من هیا بس تنها او سار سرمایشی باشه بو بهوی او سرمای او رزو باخ کمن هم سرمای کبیر استریم بر بومی کشت کالی من نمای اصل این دیگه شکار که کای با ورساتی با وحی حیوان و ولاه و آشتان و خریکا گندکا کوتوتا بناری زنجیره سیاکانی کاروخو پیر مامو کاولانو شاخی گورو پیرسین هاوینه چی فینکو زستانه چی سختی هیا استانی زور سخته. آمی هایی لحاین این ارزشی که زور وشکه. آمی زور که ما لو آوشتی و دستان هنیش با فرشی زور باشید که ویتی. بس لعنت لعنت پیوند داره کان حکمتی و حکمتی هری مکو نه ایورتی. هر دم زاده کاری که من جیاره که من لو خاین دکری تو. جان لگوندی راسته استما. بس دبی خود ابو گنجی نی. نه خیره تو دبی خوب گنجی نی دکر. خرکی است حیوانی هی لیرانه خرکی مانگای هی آوشتانه هی میست شهر اکو پیشان هر اکو پیشان هر شهر مالشی دانشین زا آو ز خرکی لیتی رندیس پیا گن زکان آوان همو لکن هت زاری نمالشی دانشین نشود تا از حد یاز دی شوینا کات خونم بس ابدن هر چی هر کس تو مال خونمانو لیر تنها بس رزیدیم منظور نزاعتی هی رزیدیم من نزاعتی هی بس هر سرشی سرمه بی لیر رزیدیم سرمه کی ابا ولی آو گندا و توزه مکتبی لروی مکتب مکتبی هنک مکتبی باشه باش نیا اما دوام لعنت پیوند داره که نگاه او مکتب وانه لو سابکه آمن دروی آمن آمن نیا داور عقمتی هری مکین آیش من لو سابکه آمن هی بس تنها ما آمن لو رابشی شی پروژه او زمان قبل خیلی کردن عیوانات و عیوان را دگری دبی بیشتر عشوانه بیشوانه که دبی لدو بی شو بشو بروش شوان لخوشی لنا خوش خان دبی لگ عیوانی خبر و لمان قهر و دبی بیش ساس حد بیش لذی بی صلاح وقت آخه نکری تو بری خوش مه هیون خوش مه ده بی هر دگری دامی لبروی استمان شکا زور از عمتا
دانیشتوانی گوندەکە زیاتر سەرقاڵی ئاژەڵداری و کشتوکاڵکردن و بەشێکیشیان فەرمانبەری حکومەتن. زرار عثمان خاوەنی ڕەزی ترێیە و ترێکەی پێگەیشتووە و لەگەڵ کەسوکارەکەی هاتۆتە ناو ڕەزەکەی و بەرهەمی مادوبوونی ساڵێکیان لێ دەکەنەوە. ئەمە منداڵ بووین هەرە هەبووە، ئەو مەتەمەند تێپەڕێزا ئەو پشتە پشتە بڕێتەوە خەڵکە خەڵکی ڕزداری و سێرداڵی و حەیوان و ئەو شتانە لێرە نێدەن، هیچ وایدات کرد ئەو شتانە هەیە. وەڵایەوە ئەوە لە نوتیێشدا مزرایتەوە، ئەوە لە وەڵاوەیە من نەبووی مەتێدا نەمەزرانی ئەو هەندە هەرێکی بەنەعچ خی برا بە زەحمەت زۆر بە زەحمەت. ئێستاوە لە نوێتی وچ تا ئێستا ئەو هەندە عاردە پڕ نەبوو، دیخەدێ لەبەرەوەی شین نابیت، ساڵی دەبی هەموو ساڵی جارشی دوزار چەقین و تا هەندە شین نەبێت. ئەگە گەرمانەبی خشوهاکە زۆر لەبارە، بەس ئەو چار پێنج ساڵی وشکە ساڵی نیە هەموو ڕشتیا تێکدا. وەختی خۆ ئەگەی گەرمانە بوو ئەو ڕزەتە دی هەر مەسەل هەر مێوەک دو سندوقسەی لێ بووە، ئێستا بە سێ مێوە سندوقێک لێ نابێت و بە چاران سندوقێک لێ نابێتەوە، هەیە هەر پێیوە نیە. ئێستا ما هەندەکای هەیە سابڕن ئەو ڕزانە بەشی خواردیان پێوە نیە، پێیان وە نیە ترێ هەوسار. وەڵا ڕشمیری هەیە، ئەو ترێ ڕشە هەیە دەگە ترێسپی وای ڕشمیریەکە لە ما بەڕەمەتە، بەس ئەو سەهان بن تەماشەمە برشیا لێدا چی لێ کردی. هەر زۆر کەمەوە ئەو سەرتری هەیە ناڵێم، ئێستا ئەو هەموو ئەو ڕزە بینی ئێمە بەشێ خواردی پێوە نیە بینەوە، هەموو هەی ئەوەی خراپ وە برشێ لێدا ناخورێ ئیدی پێیوەنیە لەبە ئەو کەش و هەوای هەمیەتێکدا تەماشەکە ڕز بواران ئەی بڕی ئەو دار پرچکە لێکە مەسن ئەو کە دێبینی لێرایە بڕی سێت ئەسێ کە لەوەی دێری و ئەی بڕی ئەوەی هەموو فڕادی خاوانەکەی و زۆرتێکەکەی و تاو با شینای و هەیە تەماتەیەکە و خیارێکا زەبەقەت ئا و دەسەڵات ئەو هێدەنە هیچی دیلێ نیە لێرە. وڵی تەبیعات دەرمانی نییە، ئێستا من بە تەبیعاتی من بی، ئەگەر ماڵم داڵ نەگە دەست من لێرە خانە چەکەم لە مڕال لە ئەمریکایمە، ئەوە تەبیعاتە، بەس تەبیعات دەرمانی نییە. ئەگە بڵێمە مندار باسن و گوندیوانە دەریشم بکەن هەندیان پێ ناخۆش. ئەرێ وەڵای حەیوان دارێتی زۆر قورسە، وەڵای لە سەعات دووی چینە کنیان هەتا دەوری سەعات شەش و نیوی ئێواڵێ زانجێش دەینەوە بۆ ماری. Thank you.
گوندی کالیتا سر بناهی ورته لقزه رواندز 8 کیلومتر لسنتری ورته و دورو نزیکی سی مال دبیتو زیاتر لا 200 کسی تیدا دجیتو هاو سنورا لگل گوندی درگلا كريم كيفي NRT غندي كاليتا